چیسەی باخەڵت و کاسەی هەژارە، خاڵی کەوپڕکە ئەبی بە یارە. دوو ڕێت لە پێشە لە گردی سەیوان، هەواری ئەمان هەواری ئامان. وەک خاک بە فەیز بە بۆ هاوجنسی خۆت، قاچی شەوێتە دایکی دڵسۆز بۆ. ئەوەی ماڵ لە خەڵک بە زۆر ئەسێنێ، بۆ ڕەوشار هەمووی بەزک دەردێنێ. جۆ بۆ فەقیر دێت ئەی دزن ئەیبان، بۆ ڕوایە وەک کەر کلک و گوێیان کەن. ئەوانەی کووتاڵ لە خەڵک ئەگۆڕن، بێبەرگ و گفن شایستەی گۆڕن. ئێستا دزێتی بووە بە هونەر، نازانم ئەوە چۆن ئەچێتە سەر. دەستبڕ کە دەستی لێ هەڵئەبڕن، ڕۆژێکیش ئەبێ دەستی ئەبڕن. کێشانە بەڕاست ئەمری قورئانە، ئێستا بە قەپان قەپان قەپانە. یاخوا ئەوانەی کە سەنجیان سووکە، گورجیان گران بێ بە مەڕ نەمووکە.